وە خاڵی پێنجەم کە زۆر گرنگ و موهیمە، بێ ئومێدی بە چی دروست ئەبێت؟ بە چی تەلەبە بێزار ئەبێ، بێ تاقەت ئەبێت و بە تایبەتی لە وەرزی دووەما و لە کەوتنەکانیا و لەو هەموو خەتە سوورانەی کە لەسەر کارتەکانی هەیە ئەویش ئەوەیە کە زۆر جار ئوسلوب و هەڵسوکەوت و تەعامولی مامۆستا. دایک و باوکە بەڕێزەکان، مامۆستا بەڕێزەکان، ئەوانەی کە سەیری بەروەردەی دیمەن دەکەن، ئەوانەی کە تەماشاکەری ئەم بەرنامەی منن، مامۆستا بەڕێزەکەم تۆ بەشێکی گەورەی بۆ هەڵسانەوەی قوتابیەکان. ئەم پەیامەم بۆ مامۆستا بەڕێزەکانە، تۆ نابێ ئەم جۆرە موستەلەحە لە دەمتەوە دەرچێ لە ناو پۆلا کە تۆ ئەمەلت نییە. تۆ ئەمەلی هەڵسانەوەت نییە. ئەو ئوسلوبەی کە بە تەلەبەیەک دەڵێی تۆ قەت تەسەور ناکەم تۆ ناجح بی. تۆ هەوڵیش بدەی ناجح نابی. بە دڵنیایەوە تۆ سەرکەوتوو نابی. یان ئەم ئوسلوبەی کە هەندێ مامۆستای بەڕێز بە تەلەبەیەک دەڵێت لە وەرزی دووەمە و لە کەوتنێکی زۆرە بێ ئومێدیەک مامۆستا پێت دەڵێت، دەڵێت چی؟ هەچەند سەی چڕوچاوت دەکەم شوێنەکەت گەرمە. هەچەند سەیری تۆ ئەکەم ئەمساڵ ئەمێنیتەوە ئەمساڵ. تۆزێ پرسیارەکەی ئەڵێی بە پرسیار و بەزم و ڕەزم نابێ تازە تۆ کەوتویت مسۆگەرە ساڵی دووەمت مسۆگەرە کەواتە لەمەوە سەیرەکەی بێ ئومێدیەک بێ تاقەتیەک ناڕەحەتیەک ڕوو دەکاتە تاکەکە و ڕوو دەکاتە ئەو کەسەی کە کەم تا زۆر هۆکارە بۆ ئەوەی کە خراپ بیت و بێ ئومێدەکە کاریگەریەکت دروست کات و لە داهاتووە خراپ.